دینارش لای خوشکە هێژا شیرین ئامێدی بۆ تیپا شەنگار ئەمژی بنابێت تەبایە دەسەکە ڕێبا بەرا بنگە هێلاش و بی جەماوەری ئەم سۆپاسیا جەنابێ بێت بکەین. هەردوو بسکێمتەی ڕەش بەختم جوان ڕەشترە مانە حەزرەت دلتە هەردوو چاوێن فرە ئەڤیناتە سۆتم لەبەر پێت و ئاگرە بێجە هەگەر بمرم نەکەمی یەژمرە ئامادە بن بۆ ڕێز نۆکەشی دەوەهێنین دەستران بێش ئەحمەد شنگاری. جدر باز جیرا میرا ما همه هر دواری نو کمادر و غریبو
ضد